كوك لا سياسي كان كردستان تشاوديراني سياسي دا ودا كان سكرتايتي كرد في الشرق قاتا سر حكومه العراق بوجي بجي كرني دا وكاريكاني كرد لماوي كدياريان كردوا لا غيري جبجاني كردني او دا وكاريان يشكشانه ولا حكومات با باشتريغ ويغا شارا ناودبان كرد ماوي سيمانغي دا با حكومتكي عبادي بوجي بجي كرني دا وكاريكاني كردستان با بيتوانه وسركرتايتي كرد هلوستي تري دبل چاودێرانی سیاسیش داوە لە سەرکردایەتی سیاسی کورد و نوێنەرانیان لە بەغدا دەکەن فشار دروست بکەن تاکو داواکارەکانیان جێبەجێ بکرێت ئەگەر نا پاشەکشەکردن لە حکومەت بە باشترین ڕێگە چارە ناو دەبن عبادی خوشی جۆرێک لە التیزامی نیشاندا سەبارەت بە مەسەلەی پێشمەرگەوە و بودجە و پرچەکردنی پێشمەرگە جۆرێک لە التیزامی نیشاندا بەڵام ئەرکی گرنگ و یاخود هەنگاوی گرنگ کە کورد بینا ئەبێ ئەوە بێ کە قەناعەت بکا بە هاوپەیمانەکان کە ڕۆڵێک بژێڕن ڕۆڵێکی نابژیوان بژێڕن و هەوڵ بدەن داخوازیەکانی کورد لە بەغدا جێبەجێ بکەن و لە عبادی بکەن داخوازیەکانی کورد جێبەجێ بکەن چکە ئەوەمان لەبیر نەچێ تێڕوانین یەکەی ئەوشێ کورد چۆتان حکومەتەوە لەسەر دا داوای وڵاتانی ڕۆژئاوە و وڵاتانی کە هاوپەیمانی کورد بوونە ئێستا کاتیەوە هاتووە بەرهەمی ئەو هاوپەیمانیەتی کورد بچنێتە ئەوشەوە لە ڕێگەی فشار خستنە سەر عەبادی ئەمە ئەرکی سەرەکی سەرکردایەتی کوردە سەبارەت بە پێکهێنانی حکومەتی نوێی عێراق و بەشداریکردنی کورد تیایدا دیارە ماوەیەکی کورد تیان داوەتە حکومەتی عێراقی سێ مانگە خۆی لە چەند خاڵێکدا دەبینێتەوە زۆر گرینگە سەرکردایەتی کورد و نوێنەرانمان لە بەغدا چاودێرێکی باشی حکومەت بن و هەمیشە مسر بن لەسەر جێبەجێکردنی داواکاریەکانیان ئەگەر چی ئێمە چەندین ساڵە ئەو تەجروبەمان هەیە لەگەڵ حکومەتی عێراقی لە سەرەتای بابڵێن دروستبوونی حکومەتی عێراقی نوێوە ئەو داواکاریانە جێبەجێ نەکراوە بگرێت جار بە جار مماتەڵی تیاکراوە و کات بەسەریا تێپەڕێ بوویە زۆر گرینگە بۆ ئێمەی کورد ئەگەر بێت و ئەو خاڵانە جێبەجێ نەکرێ لانی کەمی چەند خاڵێکی ئەوانە جێبەجێ بکرێ ئەگەر نا من پێم باشە کورد لە حکومەتی عێراق بکشێتەوە ڕاگەیاندنکارانی ئاماژە بوو ئەوە دەکەن کە میدیا و ڕاگەیاندنەکانی کوردی تاکو ئێستا کەمتەرخەن بوونە لە گەیاندنی هەواڵەکان بۆیە بەپێویستی دەزانن کە میدیا و دەزگاکانی ڕاگەیاندن ڕۆڵی بەرچاو ببینن لە گەیاندنی زانیارەکان بۆ ڕایگشتی بە شێوەیەکی ڕاست و دروست ئەگەر تاڵیش بێت ڕاگەیاندن لە کاتی هەر ململانەیەکی سیاسی کوردی لەگەڵ بەغدادا یاخود لەگەڵ هەر شوێنێکی تر کە کورد ڕووبەڕووی هەر ململانەیەکی سیاسیەوە بوو ئەبێ ڕاگەیاندنەکان دوو ڕۆڵی سەرەکی هەیە بیجەڕێت ڕۆڵی یەکەمیان بریتییە لەوەی کە هەوڵ دات کە ململانێ سیاسیەکانی نێو حزبە کوردیەکان بە تەواوەتی کەم کاتەوە و ئەو گرژی و باڵ ئاڵۆزیەی کە هەیە بە شێوەیەکی تەواوەتی کەمی کاتەوە کە نەبێتە هۆکاری ڕەنگدانەوەی خراپ لەسەر کۆمەڵگای کوردی ئەمە ڕۆڵێکانە و ڕۆڵێکی تری بریتیە لەوەی کە هەوڵی دروستکردنی هۆشیاری لای تاکی کوردە کە چۆن بتوانێ مامەڵە لەگەڵ ئەم بارودۆخەدا بکات لەبەر ئەوەی ئەم بارودۆخە پێویست بواکە کە هەموو هۆشیاریەکمان لە هەبێ بزانین کە چۆن مامەڵەیەکی گونجاو بکەین و سەرکەوتوو بین بەسەر هەموو ئەو کەسب و تەرەگانەی کە ڕوبەڕوومان ئەبێتەوە تەسەورمان ڕاگەیاندنی کوردی مقەسرە لە دەرخستنی ڕاستییەکان و ڕاگەیاندنی کوردی نەیتوانیوە ئەوەی کورد لە دانوستان پێگەیشت بیگەێنێ بە جەماوەری کوردی یعنی ئێستا هاوڵاتی کورد نازانێ بزەبەتەوەی ڕوویدا لە بەغا چی بوو ئەمەش ئەرکی ڕاگەیاندنە ئەم ڕاستییە بگەێنێ تەسەورم وایە مخەسرە پێویستە ڕاگەیاندن دوور لە خیتابینەتەوەی هەواڵی ڕاستیش بگەێنێ بە هاوڵاتی بۆی هاوڵاتی ڕاستییەکە بزانێ ئەگەر تاڵیش بێت ئەگەرچی کورد ماوەی سێ مانگ مۆڵەتی داوە بە حکومەتەکەی حەیدەر عەبادی بۆ جێبەجێکردنی داواکارەکانیان لە ئێستاشدا چاودێران بە پێویستی دەزانن کورد لەو ماوەی دایناوە فشارێکی تەواو دروست بکات تاکو داواکارەکانیان جێبەجێ دەکرێت ئاوکات ڕاگەیاندنکارانیش داوە لە میدیا کوردیەکان دەکەن ڕاستگۆیانە هەواڵەکان بۆ هاوڵاتیان بگوازنەوە شڤان محەممەد کەناڵی ئاسمانی